بە نیسبەت دوای وەرگرتنەکە ئێمە کە ئەڵێین لا الە الا اللە باوەڕ دێنین بەوەی کە خوای پەروەردگار ڕازقە چونکە ئێمە لە باسی لا الە الا اللە کەیا باوەڕمان بەم شتانە هێنا وتومانە لا الە الا اللە دوو بەشە بە لا الهەکە نەفی چوار شتمان کردووە ئالیهە ئەنداد تەواغیت ئەرباب کە ئەڵبەتە ئێستا مەجالی ئەوە نیە باسی ئەوانە بە تەفسیل بکەم بەڵام پێویستە لەسەر ئێوە هەر یەکێک لە ئێوە لابد ئەبێ لەو شتانە تێبگات چونکە چونکە تۆ چۆن شاهیدیەک ئەدەیت و کە نایزانی چیە تۆ چۆن ئەڵێی اشهد ان لا اله الا اللە بەڵام نازانی نەفی ئالیهە و ئەنداد و تەواغیت و ئەرباب بکەیت لەبەرئەوە وا نەزانن داواکراو لە خوشکی موسڵمانیش بەس ئەوەندەیە حیجابێ بپۆشێ و ئیسلامەتیەک و زۆر زۆرەکەی داوای لێ بکرێ بێ سورەتی ئەحزاب یا نیسا یا حجورات شەرح کاتەوە بۆ یەکێکی. مەسئولیەتی تۆ لە مەسئولیەتی من تەنها فەرقەکەی ئەوەندەیە چەک هەڵگرتنەکە لەسەر من فەرزە لە زۆر وەختا لە کەم وەختا لەسەر تۆ فەرزە ئەوەیە جیاوازیەکە ئەگینا هەردوو لامان داوای ئەوەمان لێ کراوە کە ئیسلام لە کیانی ئێمەیا بژی ئێمە ئیحساس و ڕوح و ژیان و ماڵ و سەروەت و کاتی خۆمان کە هەمانە بۆ ئیسلامەکەی سەرف کەین. لەبەرئەوە پێویستە ئەو شتانە وردە وردە لە ئیسلامەکە تێبگەین.